نشتری دەوێت یاوەکە چی بکات؟ ئەو ئارامی نەگرت، بێدەنگ نەبوو، لای بەڕێوەبەر سکاڵای کرد بەڵام نەبوو. ئافرەتەکە هەر بەکە لە ڕقی خۆی هەڵسکەوتی دەکرد. بابەتی میرات چییە؟ ئەو دێنسخانی هێنا بۆ کافتریا. ئەوەی من بزانم بە یەکەوە دەژین. بۆ بڵاوکردنەوەی ڕیکلامەکانتان لە تۆڕی میدیای کورتماکس پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانەی خوارەوە. گەشتێکی دوور دەکەین بۆ ئەوەی باشترین جۆری قاوەتان بۆ بهێنین کە سروشت پێشکەشمان دەکات. بە باشترین شێوە ئامادەکراوە لە هەر بەرهەمێکدا نایابترین جۆری قاوەتان بۆ هەڵدەبژێرین. ناوازەترین و دەوڵەمەندترین قاوەتان پێشکەش دەکەین کە هەمیشە خەونتان پێوە بینیوە. قاوەی مەحموود تەواوکەری لە هەموو تامێکدا. ئامێری پاکردنەوەی هەوای بارین لە کۆمەڵێک فیلتر پێکهاتووە، فیلتەری هیپا. دەبێتە هۆی پاکردنەوەی هەوا لە تۆز و خۆڵ و مادە کیمیاویەکان. فیلتەری کاربۆن، پاکردنەوەی هەوا لە گازی کاربۆن کە لە ئەنجامی سوتاندنی سوتەمەنیەکان دروست دەبن. فۆتۆکاتالیست، هەموو ئەو ڤایرۆسانەی کە لە هەوادا بوونیان هەیە بە ڕێژەی 93.3 پاک دەکاتەوە. یوڤی لام، تیشکی سەروبەنەوشەی ڕێگری دەکات لە میکرۆب و ڤایرۆسەکان ئەگەر لە فیلتەرەکانی تر تێپەڕن. ئێستا بی 85 لە 200 دلارەوە بوویتە 99 دلار، هەروەها بی 757 لە 120 دلارەوە بوویتە 75 دلار. لەگەڵ ئامێری پاکردنەوەی هەوا کە بەرهەمی کۆمپانیای بارینە هەوایەکی تەندروست هەڵمژن. بۆ بڵاوکردنەوەی ڕیکلامەکانتان لە تۆڕی میدیای کورتماکس پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانەی خوارەوە. ئافرەتێکی جوانە، بێوەژ نیشە، تێدەگەنی تر. ئەوە ناڵێ، بابەتی نێوان میرات و ئەمینەڵە. ئێخۆی ئەمە بابەتەکێ دێنیسخانە کە وەستا ئەمی شتێکی لە دێنیسخان دەپرسی. بەڕێز میراد وەکو هاوسەر ڕاستە خۆ داهاتە ناو بابەتەکە لە ماوەی ڕابردوو لە دەمولوتیدا. ئەم بەیانیەش قورجی ئەم پیاوەی گرت و وتی دەتکوژم. قسەکەشی جێبەجێکرد، نەفرەتی خوای لێبێت. دوایی ڕای کرد و ڕۆیشت. دیارەکەم، گوڵەکەم، سەردەم. چی ڕووی داوە؟ تۆ دڵتەنگ دیاریت. سەردەم. من دەزانی کەمێک بەژێستە چێم بینی؟ چێ؟ دایکم. دایکت؟ دایکە نورشان؟ چۆن بینیت؟ گوێیە نەخۆشە، لەگەڵ ئێلڤان هات. لە کافتریای کاڵنجە یەکترمان بینی. دوایی شێزاد ئاغا پەیوەندی کرد لە دایکم تۆڕە بوو ڕۆیشتن. منیش نیو کاتژمێر لە کافتریایەکە بووم و دەرچووم بەم شێوەیە بوو. پێویستە دڵخۆش بیت. بۆچی دەنگت ئاوایە؟ لەلام سەخت بوو سەردەم. نیو کاتژمێر بەنهێنیەوە تا وەکو نەمان بینین یەکترمان بینی. لە بۆن و ڕوخساری تێر نەبووم. چه دەزانێت جارێکی تر بەخت یاورمان دەبێت یەکتر ببینین. ئینشاڵا دەبێت گوڵەکەم. تۆ خۆت خەمبار مەکە. تۆ خەمبار بیت، من چەقۆ بەردڵم دەکەوێت. لە کەیەوە دوژمنداری تۆ وەستا ئەمین سەری هەڵداوە؟ بەوەت نیە وشەی دوژمنداری دەتەوێت گومان بخەیتە سەبەری کارەکەم. لە یەکتر تێنەگەیشتنتان بڵێن. سەیر کەن، لەبەرەوەی من ئافرەت بووم بەرگی نەدەگر فەرمانەکانی من جێبەجێ بکات. لەو ڕۆژەوەی هاتووم هیچ کارێک نەما بە من نەیکات. لەناو خەڵک زۆر تاوانی نەشیاوی خستەپاڵم، واتە کەس بەرگی ئەوە ناگرێت. لەبەر ئەوە هەوڵمدا کەمێک لێی دوور بکەمەوە. تۆ دوارکەس بووی میراتت بینیوایە؟ نازانم، دوای ڕووداوەکە لە کافتریاکە دەرچوو منیش بە دوای داڕۆشتم. دواتر کەمێک قسەمان چی بە تۆت؟ لە ڕاستیدا لەوە تووڕە بوو کە ژەهری باسپەکەدا بوو، وتی لەوانەیە تۆ شتێکت لێهات بە. لەوانەیە ئەو ڕۆژە من مردە بە. میرات هات منی ڕزگار کرد. پەیوەندیت لەگەڵ میرات چۆنە؟ میرات باشترین هاوڕێی ژیانی منە. بەیەکەوە دەژینە؟ پرسیارەکەت پەیوەندی بە ڕووداوەکەوە نیە بە ڕێز ئەفسەر.
بری کارکم تنیا پیوندی با خوی اوهی لگل چه در جیو لچو در جیت نجاد رگب دارونی بکمالو جور اقصانه زور بیزار بو مای پوچ بوین هاو سرکمون بو من لگل دو من دالکم و باکم هیچ وین اکمان نبو دوی خانو یکمان بکری گرد بلام خوان خانو که پیاوکی فیل باز بو خوانی راستخینه خانو که میراد بو دواتر میراد هد که بارو دوخکی ایمه بینی بزهی به ایمه ده هاتوا رگی دا بمینینو باشا میراد هیشتکی تری بطوت؟ و دی کمک همین دب موو دگره موو که للای روشتی؟ بخوانه زنم سیری کجمرم نکرد هرشای کشتری لامین کردو سیر که وشتی کی وا گرینگ نبو ها کم رو تو رو دبی زور جرق سیوا دکت داد کجم هندک جر با من دالکش دلید میراد کسی کی زور باشا هیچ کس آزار نده ازانی لرابر دو زندانی کراوا هاولی کشنی پیاوی کی دابو باله دزانم باشا ایو هو کارکی دزانن با حالا تیمگن اگر لپیش چاود ببینن دز ریجی دکریت سر من دالک ایو چی دکن منیش کرای که بچوکم هیه برزم نوزاد میرات او گمان یک راو کلیره بپی خوی هاتوا تو چی دلید کرا میراد یاووز؟ بله منم بگو مانی اوی که تو امینت کشت ولی پرسین اوی لگل دکریت ما فی قصه کردنیشت هیا هروها اگر پار زرد نیا نتوانی لدادگا دوی پار زرگ بکید چی؟ نجات باش ایوه حالا دخن من به تلفون آگه داریان کردو گود بله من پیوندیم پیو کرد تکر دستو قاست بکوا دنیس ما ترسا او تای خونده دمو دیمو پیتوابو بیلو کولینو در دستید بکش خلی تو چی دلی؟ تنانه تو لشونی روداو کش نبود من دبم پارزاری برز میرد دمه بطنی اخسی لگل بکم بگو من فرمو بله شبنم علی خان گرایه و هیچ سوال که یا نه خیر نگرایه تو پیوندی نکردو تنیا نامه چی نردو چی نوسی و دلت یک دو روز وازم لبینه دگره ما اقصه دکین او نید بو ایره نازانم دادا هولیا نازانم پیم بله تو چی دزانیت ها بطوابی گم جیت لگل منیت بله تو با چی تو را دبید؟ چندین جاره کاری گم جانه دکید دل نیام هر دکمان دستانید بسه ایتر داده هولیا لچوه بزانم بورا دید بو ایرا؟ او کارانم ترسی دارن بجوری کارا که دبید مشکت بکار بینید تو اوتت او برگی رکابری نگرید منیش لو کاته دا او قصایم ها تبیر مویستم کمک آگه داری بکمو داده هولیا اوش انزامی آگه دار کرنوت برحال اگر بیت اگر او هات بیت بو ایره من چی بکم که گوتی من علی خانم زور سرسام بو و تی دمی بطنیا بدبینم جماره که دیار نیا بله لبرو نمتوانی دوباره پیوندی بکمو ما بستم رگا که چول نبو گوتم استالی ربرون پیوندی دکات نزی که چل خلک چاورم کرد برای من بمشوه او خسه مکا بو چی؟ رو داوک آوا بو باور با من دکی دوانیا بیگو من باور دکم بلم جماره که دیار نیا هر وحا یکتر تن نبینی و
يعني خانش کسی چینا دیار او نه و تکان زیاتر گمان دروز دکن باشه چی بلم بله با اوی پشو بدم کمک لرگار رویشتم ده توانی بلید با چی رویشتی ده توانی بلید لوی وستام و کمک پشوم ده باشه هیچ کسی که توی لرگا بینی یعنی چی با بنزین خانه و یا خوشتی کت کری لمارکت نخیر اما اشتگی باش نبود چش دینن کمان کجراو لرگا کلگا که خلق جویلم شتابه کس روی تیه ناکت که اکا من مردوه ایوش باسی چی دکن ببوره بلام توش دست لنا امرو داو ده بو خلیل او خطبی منعه چه دیگی هر پشتی دینیس خان تان گرد میراد لده ملوتی ده بلام ایو خستان با که اکا من گود امرو خریبو بیخون چه ند ایم بسختی لجر دستی او رزگار من کرد تو چید کرا که اکا من در کرد میرادش کشتی او کسی ایو برگری تان لده کرد سیرم که کرا چه دلو کشتیتی؟ واز بینه با خاطری خوا چند ساله که دیناسید لگل کس خرابه هب و ها؟ چه هرشی کردو تسر؟ چه هرشی لیه کردو؟ پیاوی چی دامه او بکشه بو برای او بر فرمانی دزگیر کردنی بادر کردو پشکنی نیتن درستی با میراد دکن دواتر ده هنن با ایراد خانه بندی خانه بلان با چی؟ او هیچ تکی نکردو میراد منم کارم نکردو دنش دزانم ای خلق دتوانم کلیلی اوتومبیل کنم شیردم تا آزاد دکریم دتوانی لی خوری بگو من آزاد دکریم میرد هرگز لی رجت نه هلو هرگز دهی تو برو با مالو نیگران مبا من للای دبم باشا لهموشتک اگه دارم که و باشا نجد باشا ها چی میرات دزگیریان کردو چی روی دا وقتم من نتوانم بیم داده دنیز من اوم هیا من ایوان ازانن اوم هیا ترسم هیا نتوانم بیم بولای پولیس دوچاری کشه دبم نتوانم بیم لکلگا که تجنه لرکی بتا من هبو باله کجراوا چی؟ تاوانی کشتنا میراد ام بیان یا لگل میراد بو بده مقالین دوی اول سر رگی کل که با مردی دوز راو توا میراد انتزگی کردوا میراد دبن بو بند خانه دوی اول میراد دبن بو دادگا Thank you.
دێنێت کچم سەلما شتێک دەڵێ مەپرسە باوکە مێشکم وەری ناگرێت دەزانم دوای دەمەقاڵەیەکەی بەیانی تەنیا گومان لە میراد دەکەن خوا یارمەتی بدات ئینشەڵا بە زووترین کاتی ڕاستەکان ئاشکرا دەبێت ئینشەڵا ئێستا لە ڕێگام دەگەڕێمەوە باوکە سەلما چۆنە چی دەکات لە ژوورەوە دەرگای داخستوە کچم دەترسێت چی بکەم باوەڕ ناکەم دەڵێم هاوسەرەکەت لە زیندانە وەرە بابت بینێت بەهەرحاڵ دەی دای دەخەم خوات لەگەڵ ئاخ میرات ئاخ هێشتا تازە یاریەکە دەست پێ دەکات یا شتێکی تر دەتەوێت بیڵێیت تۆ هەڵەنیت من تاوانبار لەم ژیانەدا لە باوکم نزیکتر بووی بۆ من شەرم لە هیچ شتێک ناکەم کە کردوومە حەز دەکەم ئەو شتە بزانم بەرز نەچێت نەمدەوت نەخێر خات و زووت ئامادەمان تێکدانی ئاسودەیی ئەوە نییە دەبێت لە تۆ بترسی بەڵێ لەم بابەتە یارمەتی من دەدەیت سەردەمی لالە یەکشەم تا پێنجشەم کاژمێر نوێی شەو هاتنت بۆ دوکان هەروەها قسەکانت لە لای من زۆر گرنگ بوو ئەوەندە ترسام گوتم هەڵە تێدەگەن لە دوای من باوکت هیچ شتێکی نەگوت نەخێر کەمێک شەرمی لێ دەکەم دوای ڕووداوەکانی نەخۆشخانە بەڵام قسەمان لەسەر ئەو بابەتە کرد بوو هەتا داوای لێبوردنیشی لە تۆ کرد دەزانم سەرەڕایەوە گوڵیشی هێنا بوو زۆر سەرسامی کردم منی گریاند بەڵام کە بیرم دەکەوێتەوە شەرم دەکەم بۆچی من زۆر هەڵەم کردووە بێڕێزی هەندێک جار ناحەقی بۆ نمونە بەرامبەر دایکم بەرامبەر کاکە میراد بەرامبەر سەلما تەنانەت بەرامبەر تۆش داوای لێبوردن ئەوەندە سەختە لەلام ئەو کارێ کە باوکت کردی چەند جوان بوو چەند بە ئاسایی داوای لێبوردنی کرد زۆر شەرمم کرد ئەو شەوە زۆر بیرم کردەوە بیرت لە چی کردەوە تۆ گوتت پێویست ناکە کەسانی ناو کۆمەڵگا تۆ دیار بکەن پێویستە تۆ ئەوان دیار بکەیت ئەوانەی دەوروبەرم وەک پورە هولیا بوون گاڵتە بەلایەنی سۆزداری دەکەن بەزەیی شتێکی ئاساییە دەڵێن ئای جیهانەکەم بەداخەوە دوسێ وشەی وا دەڵێن و کۆتایی پێدێنن تەنیا نمایش و خۆ بە گەورە زانین کاری سەیر دەکەن خواردن و خواردنەوە پەیوەندیەکانیان دوسێ مانگەیە نامۆ نییە خۆت دەزانی لە زانکۆی تایبەت خوێندوومە بەڵام من لە ناویان بووم وشەی زۆر شێتی چێوازی ستایشە جیاواز دەبێت گەورەتر دەبێت لە ڕاستیدا لوتبەرزی بەهایەکە ئەگەر ببینن بەم شێوازە قسە دەکەین گاڵتە دەکەن یان لاوازیت یان شکاویت ڕاستەوخۆ فرێت دەدەن کێشەی دەروونییە هەندێکیان ئاگادارت دەکەنەوە هەندێکیش بەو شێوەیە پەروەردەکراون پێی وایە ئەمە ڕاستی و دروستییە لە بەختەی ساوایانەوە تاوەکو ئێستا لەم کۆمەڵگایەم
بۆچی وەکەوان نیم؟ واتە ئەگەر وەک ئەوان بوومایە ئێستا ئەمڕۆ نەمدەتوانی لێرە بەم شێوەیە باسی ئەم شانە بکەم. باوکت ناناسم، بەڵام دایکت دەناسم. کچی ئەویت؟ زۆر شتت لەو وەرگرتووە و فێر بوویت. لەوانەیە کاردانەوەت بەرامبەر دایکت هەبوو بێ، بەڵام ئەو دەنگە لە ناخیدایە و بە هەر شێوەیەک بێ بە توێ ڕاگەیاندووە. لەوانەیە هەروەها متمانە بە خۆبوون دەتوانێت خودی کەسەکە دروست بکات. بیروڕاو بیرۆکەی خۆت هەیە، پلە و پایە دەدۆزیتەوە، دەتوانیت بە بیرکردنەوەکانی خۆت هەرسوکەوت بکەیت. لەبەرەوە ئەو توانایەت هەیە کە ئەوە دەبیندرێیت. دەزانیت تۆ باشترین هاوڕی تاوەکو ئێستا ناسی بێتم. دڵنیاییت؟ بە دڵنیاییەوە. باشە ئەیمن، واتە ڕۆژێک دێت منیش باشترین هاوڕی تۆ بم. چی دەڵێ؟ هیوادارم لەمە زیاتر بێت. لەمە زیاتر؟ ڕووناکی ژیانم دەمەوێت ببیت بە هاوڕی ڕێگای ژیانم. واتە هەر دەتەوێت بە ئاشکرا بیڵێم دەموچاوم سرو هەڵگەڕێنیت؟ بۆ ئەوەی کەسەکان بە درێژایی تەمەن بەیەکەوە دڵخۆش بن، پێویستە سەرەتا متمانەیان بە یەکتر هەبێت و لە هەمووی گرنگتر هاوڕێیەکی نزیکی یەکتر بن. دەتوانین سەرکەوتن بەدەست بێنین؟ لەمە زیاتر هیچ شتێکی ترم ناوێت. کات نیشانمان دەدات. بەخێر بێ وەکتم. سپاس باوکە. دادە دێنیس هیچ هەواڵێک هەیە؟ ئەگەر هەواڵێک هەبێت نەجات پەیوەندی دەکات. دوو هەواڵ چییە؟ کە دەرچوون بردیان بۆ پشکنینی تەندروستی، دوایی دەیبم بۆ بەندیخانە. چاوەڕێ بڕیاری داواکاری گشتی دەکەن، یان ئازادی دەکەن، یاخود بڕیاری دەستگیرکردنی بۆ دەردەکەن و دەیبن بۆ دادگا. خوا نەکات، ئینشەڵا ئازادی دەکەن کتم. ئینشەڵا. ئێجێ لەکوێیە؟ لەگەڵ مستەفا یەکتریان دەبینی. ئێجێ تکایە دەتوانی ئێستا بێیتە ماڵەوە؟ نەخێر، ناتوانم ئاوە باسی بکەم. دەیکچم. دیار؟ سەردەم. ئەمڕۆ لەوێت شتێک ڕووی داوە، بۆچی شتێک بە من ناڵێیت؟ بۆ ئەوە نەترسێت، بۆیە پێم نەوتیت. هەرزوو خۆم شاردەوە. پۆلیس هاتە ناو کردەکەەوە، خۆم شاردەوە گوتم. وەک شەهێدێک بانگم نەکەن کە بینم شوێنەکە ئارام بۆ تۆوە، ئێستا هاتمە دەرەوە. ها، باشت کردووە. دەزانیت میلاد چی لێ هاتووە؟ نەخێر، چی لێ هاتووە؟ دەڵێم بکوژی جەژنێنەرەکەیە، دەستگیریان کردووە. گاڵتە دەکەیت؟ گاڵتەی چی سەردەم؟ کەمێک پێشێستە دادەدێنیس لە بنکەی پۆلیس گەڕایەوە، لەوانەیە داواکاری گشتی داوای دەستگیرکردنی بکات. ئەو پیاوە ژیانت تۆ ڕزگار کرد، یارمەتی چەند کەسی دری داوە، چۆن تاوانی کوشتن ئەنجام دەدات؟ ئێمەش ئەوە دەزانین. چەند وتەیەکیان لە دژی ئەو داوە. هەروەها میراد یەخەی پیاوەکەی گرتووە، گوتێتی دەتکوژم. خەڵک ئەوەیان بینیوە و گوێبیستی بوونە. تۆ
دزانی بچه هرچی کرده سر او پیاوه؟ شتیکی به اسپکت دم دوی اسپکت شید بودادا دنی زفره دخواره و لبر او که میلاد هرچی کرده سری سردم اگر میلاد دزگیر بکرد ایمه چی بکن؟ با دزانر من هاو سری اوم لمال او دمین ما بلان با چی بجین؟ او کری خانوه هی که دادا دنی زوان دیدن به هر شویک بید من نانک دخوم ای تو چی دکید؟ بوستا امرو دایکم پنج لیلی زیره بیداوم سردم علم اوان دفروشین لگل کسی خانیه کت بودا گرین باشا نخیر با اما بمیند که روشتن با اروپا دفروشین میرات برواد اوان ریگه ندن توله ببید دوباره کلی که هلی دکم وامکه سردم برا کنم لیرن توله در وجیاند لما ترسی داده بید وامکه بهرحال بوستا استا بوستا تو هیچ قسم مکه تا اوکات خوان پیدالن برو کس تو نبیند باشا باشه. اوزان شتیکی لی هاتوا؟ یا خود حوالگ لباکم هیا؟ نخیر. امرو میرات یندز بسر کرد. کتایی اویلی ده ترسان روی ده با توم نگود اگر کسی کارک انجام ده دوباره دی کاتوا واتا چون تو استا پیدوه میره توان باره ها؟ او امینی کشتو تنیا او گمان لیکراوا هر رشی لپیاوکا کردوا بزور لجردستیان در هینا ایجی او قصانی تو با تواوی من شد دکت براستی هندیک جار لحولیه ده چید آوا ماله چیم با او ده چید لبیرد نیم آوی رابردو چنه حقیق من برم برو پیاوکر گوی من لیه نگرد و تی او چکه هی من یه تنانت باورش من پینه کرد ام بابت هشرا ندیاره ایده من چکه هی که بو؟ دزانی که هی میراد نبو او انده بزانه بسته نزانم دیکه اگر او انجامی دابد باشه ایجه تو باور بچی دکی بی که من باورم به میراد هیا متمانشم پیتی ایم او همو کردانه او من هبو او برویی که خوش او درگی لسر ایمه کرده و لکه تسختکن لسای او لسر پی خو من وستاینه و بی امکی سنوری هی گیانه کم بله نجات میراد لبندی خانه پولیس پاشگوه و تکانی آماده دکت للایکی تریج ساوری راپورتی پزشکی دکت ای دواتر او کاتش لیکولر بجوره و پراوانه بریار دادت یان آزادی دکت یان دینیره با دادگاه باشه او که دیار دبید؟ سن کات جمیرک دخانید نیگران مبا اگر بیگوازنو با دادگاه او آگه دارم دکنه و باشه نجات سپاس دکم سپاس دارم ازنده هن ما انت که اکه هاتو هیچ تک درباری میراد با اومله ایتر شتک رایگ دخین باشه
بله نجات هولیا کاتت هی؟ کار دکم دمیوی لسر بابتی خسل قلب کم دتوانی ایماره بیلید نجات زور سر خالم زنگیان دیت که نانکت بخو؟ دایکا، من میداد که لگشتی که کنکت دگرهتا و نه زانمواتا، لوانه بیانی بگرهتا و بلام اگر کارکانی دریجه بکشید نه اتا و جگه او کی پرزگاری مالی دکا، با پیرم نتوانه دینی چید بینی؟ کورا که ایمه لابی هیزا امواتا چی با پیرا؟ کسی نتوانه کارک بکات پیدا و تری بهیز اولی بودن دکم با پیدا ماما میلاد برسته بای اقسم کرد کورکه من گوره بود اولی بودن لبا پیره دکت ها؟ یعنی که من توشم شهره که سحرابیت هیا سیر که ایمش همو من لرین آگا داری یکترین دایی که ماما میلاد بجه من نهیلد وانیا بگو من بجه من نهیلد کرم باو کشم امی دینه هشتوه با دلیای او دگره تو اول بیرمکا دایی که تواب بو باشا برو جورکت بلام سرطا ددانه کاند بشو دتوانم هندک سری تلوزون بکم راتی او کدو پیاو بیک او قصب کهین دایی که سری که با پیرم چی گود؟ دیو زنم بلام سرطا با ما چیکت کم شو شد شود شد سلاو لچوه بویت؟ دو کوتی لنی ورو تا از لبن که پولیس بم خیری چی کارکانی خون بوم خیره؟ دعوه یکی تر دور گرتوا؟ میرهد لبندی خانه چی؟ تو با چی بمند نگو توا؟ پیوانیم پیوه کردی بلاموت سرقالم باشا لبر چی روی دعوه چی کردو بردویانه؟ کردنوی رکلام کانتان لا توری میدیای کورد ماکس پیوندی بکن بم جماره تلفونانه خواروا کاغذی نوی توالیتی سل پاک ایلگانز بابون سر اندراک شکی گرما وکت برازم ریگه بدرو شانو تان بدن لگرما وکانتان دا رنگ بداتم آیا هیچ کات اکسلنت داده تنظر لسر آشتانه در روی که خامن دکرینوا؟ لوانه زور بر رقیم عمل لگل کلبیت و روشان دبیتر با هوی اما و تمانیان کم دبیتوا استا ما گوش لناو قاپکان باو پیکات نویوا با نو پاشما و خوارد نکان بلاو دبیتوا ما گوش واده کات زیانو لکا پیدا نکات ما گوش لگل یکم برکوتن بابا چی؟ باکا او اینترنت بوستا او نه سیری یاری و پیکر یک آبایت دیانه از خرصوون بله برچه همه جان خیراو خطتم بو کرو دی برای جان مالت ما آوا کرد
فقرانه قطری تیام که آگه باشم ناکه دباش که آگه بینوسه دی بس سناپ و یوتیوب و اینستاگرام و فیسبوک پیام کردم اقینا کسی ریکا شوای پیام کم کاروان خدا کمپیا اتوانی پازور بیت ریت کم بیتیا سی اسلامانس میپان سی اگان سمیل چی؟ یلا سنافا پست یکی ایسا آجا ما یشک دام اینترنت بوب که تو بامیشون رسم پست کم